پرسی سەرۆکایەتیەرێم تا ئێستا لایەنەکانی نەگەیاند و بەسازان و کۆبوونەوە لە دوای کۆبوونەوەش ئەنجام دەدرێت و بێ ئەنجامێکی ئیجابی کۆتاییان دێت ئەندامێکی جفاتی گشتی بزوتنەوەی گۆڕانیش دەڵێت سازان واتە شکاندنی شکۆی پەرلەمان و ئاماژش بۆ دەکات ئەوان وەک چۆن لایەنەکە ئامادەی ڕێکەوتنن ئەوەی نایەوێت ڕێک بکەوێت پارتی دیموکراتی کوردستانە سازان هەرکە باسی سازانت کرد یان شکاندنی شکۆی پەرلەمانە پارتی نایەتە پێشەوە بڵێ با من هەمومان بەیەکەوە بۆ بەرژەوەندی هەمانی ژەکەم پارتی دەیە بەشبەس بەرژەوەندیخانی خۆی بەدەست بێنێ کە بەرژەوەندیەکانی خۆی دەستبێنێ لایەنەکانی ترش نوێنەری خەڵکن ئەوەی لایەنەکانی تر داوای دەکەن داواکاری خەڵکە ئەوانش لێ نانە خوارەکەواتە ئەمە درێژە دەچێشێ ئێمە سوورین لەسەر داواکانی خۆمان ئەم چوار لایەنە لە پرۆژەمان هەیە و لەگەڵی دەڕۆین و ئێمە من یەک داوایەکیشم هەیە لە خەڵک لێرەوە کە خەڵک بەڕاستی تۆمەتباری هەمووان وەکو یەک نەکا بڵێ بۆ ڕێکناکەون ئێمە ئامادەی ڕێککەوین بەڵام لایەنێکە کە ڕێکناکەوین لە ئێستادا پرسی سەرۆکایەتیەرێم بووەتە قەیرانێکی دیکەی باشووری کوردستان و کۆبوونەوەکان لە نێوان هەولێرەوە بۆ سلێمانی و بە پێچەوانەوە دەبرێت و هیچ ئاسوویەکی ڕێکەوتنیش بەدی ناکرێت سەرۆکی فراکسیۆنی یەکگرتوول لە پەرلەمانی کوردستان دەڵێت تایەکی نوێ ئەگەر کۆبوونەوەکان جددی نەبوون و لایەنەکان نەگەشتنە سازان ئەوە پێویستە پەرلەمانی کوردستان ڕێککاری یاسایی بگرێتە بەر بۆ هەموارکردنەوەی یاسایی سەرۆکایەتیەرێم پێم وایە هەموارکردنەوەی پێڕەوی ناوخۆی پەرلەمان ئەو لەویتی کارەکانی پەرلەمانت ئەگەر هاتوو ئەم ڕێکەوتنانە جددی نەبوون و چارەسەری ئەم دۆخیان نەکرد من پێم وایە باشترین بژاردە ئەوەیەکە ڕێگە بدەین پەرلەمانی کوردستان خۆی ڕێکاری یاسەکان بگرێتە بەر و پەرلەمانتاران ئامادە بن و ئەمە لە ڕێگەی پەرلەمانەوە ئەم پرسەیەک لای بکرێتەوە کە ئەوە حەقێکە پەرلەمانی کوردستان ممارەسەیەکە ماوەی هەفتەیەەکە هەرێمی کوردستان لە بۆشایی سەرۆکایەتی هەرێمی کوردستاندایە و دوای پێنج کۆبوونەوەی پێنج قۆڵی پێنج لایەنە سەرەکیەکە هەرێم بە پێی زانیاریەکان تەنها لەسەر سیانزدە خاڵی یاوبەش ڕێکەوتون و چاوەڕوانیش دەکرێت ڕۆژی یەکشەمەش جارێکی دیکە لایەنەکان کۆببنەوە ئەندامانی پەرلەمانی کوردستانیش دەڵێن ئەگەر لایەنەکان سازان و ڕێکەوتن دەبێت پرسەکە بێتەوە پەرلەمان و لە ڕێگەی یاسای تایبەتەوە سازانی لایەنەکان پەسەند بکرێت سامان فتاح کەناڵی ئاسمانی پەیام سلێمانی